لە دوانزەی مانگی ڕابردووەوە باردۆخی سیاسی هەرێم گۆڕاوە. ئێستا تەوەری کۆبنەوەی لایەنە سیاسیەکان ئاسایبوونەوەی باردۆخەکە و گەڕانەوەیەتی بۆ پێش ئەو وادەیە. ئەمە ژوای کردووە پرسی سەرۆکایەتی هەرێم باز نەکرێت. تەوەری سەرەکی و بنچینی هەموو کێشەکان کێشەی سەرۆکایەتی هەرێمە. ئەگەر ئێمە لە سەرەتاوە ئەومان چارەسەر بکردایە بگەیشتنیان بە چارەسەرێکی گونجاو کێشەی تری لێ دروستە ئەبوو. بەڵام لەبەرەوەی ئەمە چارەسەر نەکرا، کێشەی تری دو میلیێ دروست بوو، کێشەی دومیشی سێ میلیێ دروست بوو. ئێستا ئێمە لە هەوڵی ئەوە دەین کە وازمان لە کێشەی مەسلەی سەرۆکایەتی هێناوە، چووکەبێت کێشەکانی تر کە تازە کە لقی ئەم کێشەیان هاتوونەتار ئەوانە چارەسەر بکەین. بزوتنەوەی گۆڕان کە ئاساییکردنەوەی دۆخەکەی بەستووتەوە بە گەڕانەوەی سەرۆکی پەرلەمان و وەزیرەکانی بەرپرسەکانی دەڵێن پرسی سەرۆکایەتی هەرێم پەک خراوە. مۆزعێنگە لێبیر بچێتەوە چونکەەوە مەسئلەیەکی یاساییە. ئێمە پرۆژەکانی ئێمە و هەروەها پرۆژەکانی یەکێتی نیشتیمانی و یەگرتو ئیسلامی کۆمەڵ ئیسلامی هەر لە پەرلەمان ئامان و راپۆرتیشی راپۆرتی لێژنەی یاسایی ئامادەکراوە. بۆیە چاوەڕێیەکەین تا ئەو کاتی کە پەرلەمان کۆبێتەوە ئیتر تەسەورەکەین یەکەم کاری پەرلەمان بریتی بێت لە وتی وێشکردن لەسەر پرۆژەی هەموارکردنەوە یاسای سەرۆکایەتی هەرێم. هۆ ناکرێ مۆزعێک نیە لەبیر بچێتەوە. چوار لایەنە سیاسیەکە گۆڕان و یەکێتی و یەگرتو کۆمەڵ لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم پرۆژەی هاوبەشیان هەبوو، بەڵام پارتی بە پرۆژەکەیان ڕازی نەبوو. سەرباری ئەوەش ئەم چوار لایەنە چاوەڕوانی ئەوەن دۆخەکە ئاسایی ببێتەوە و جارێکی تر بێنەوە سەر پرسی سەرۆکایەتی هەرێم. دوو ڕەهەندی هەیە، ڕەهەندێکی یاسایی کەوتە لە پەرلەمان باسکراوە، ڕەهەندێکی سیاسیش هەیە کە حیزبەکان بۆی کۆبوونەوە دوای زنجیرەی کۆبوونەوە گەشتنە وەکو لە حەدی وەستان و بمبەست و ئەگەر جارێکی تر دەست پێ بکەنەوە ئێمە لێەوە دەست پێ بکەین و ئەگەر نا وەکو خۆی ماوەت. لەبارەی کۆبوونەوەی چوارقۆڵی چوارلایەنەکە بۆچوونی جیاوازیان هەیە. بە پێی زانیاریەکانی ئێنارتی لە دوایین کۆبوونەوەی گۆڕان و یەکێتی گۆڕان داوای کۆبوونەوەی چوارلایەنەکەی کردووە، بەڵام یەکێتی ڕازی نەبووە. هەروەها یەکگرتووش بە کۆبوونەوەی چوارقۆڵی ڕازی نەبووە و داوای لە گۆڕان کردووە لەگەڵ پارتی کۆبوونەوەی دووقۆڵی بکەن. بەڵام کۆمەڵ ئیسلامی ئامادەی خۆی بۆ هەموو کۆبوونەوەیەک دەربڕیوە. کرۆکی کێشە سیاسیەکان پرسی سەرۆکایەتی هەرێمە. ئەمە قسەی چوارلایەنە سیاسیەکەیە کەچی زیاتر لە چل ڕۆژە لەسەر ئەم پرسە کۆ نەبوونەتەوە و خۆشیان خەریکە بیریان دەچێتەوە و لە بری پرسی سەرۆکایەتی هەرێم هەموو هەوڵێکیان بۆ ئەوەیە پەیوەندی نێوان پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕان ئاسایی بکەنەوە. هێمن مەحموود ئێنارتی، سلێمانی.